اللهم اهدنا فيمن هديت. مسلمانان بۆ بەرزڕاگرتنی مانگی پیرۆزی ڕەمەزان و بەتایبەت دە شەوی کۆتایی کە شەوی قەدری تیادایە ڕوویان کردۆتە مزگەوتەکان و تەواوی کاتەکانیان تەرخان کردووە بۆ خوداپەرستی. مسلمانان لەم چەند شەوەی کۆتایی مانگی پیرۆزی ڕەمەزان بەتایبەت شەوی 27 بە نوێژکردن و قورئان خوێندن و زیکرکردن و یادی خوددا ئەم دەشەوە بەرز ڕادەگرن. خوای گەورە ئێمەی دروست کردووە بۆ عیبادەت، ئێمە هاتوونێتە ئەو دنیای بۆ عیبادەتکردنە. مانجی ڕەمەزانیش مانجی لێخۆش بوونە بۆ هەموو مرۆڤێک. خوای گەورە لە ئێمە بە هەنجەتەکە لێمان خۆش بێت، لێمان ببورێت، عەفومان بکات. جا لە زۆر بە ئەحادیثەکانیش هاتووە پێغەمبەر سەڵلەم کە دەفەرمێ هەموو مانجی ڕەمەزان لە یەکەمیە تا ئاخری هەر گرنگە، بەس ئەو دەشەوەی ئاخری کە ئیشارەی پێکرایە شەوی قەدری تێدایە و دەشەوی زۆر گەورەیە، بە تایبەتی ئەو شەوەی کە دانیشتە شەوی 27 ئینشاءالله خوای گەورە پاداشمان دەداتەوە بە بەشەوی قەدرمان دەیەخی ئینشاءالله. وڵای هەتا پێ بکرێت زیکری خوای بکە، هەتا پێگرێت قورئان بخوێنێ، یعنی هەر تەواو نابێ خێر و ئەجری ئەوەندە خوا بخۆی بەعەل دەکات لە قورئانی ليلة القدر خير من 1000 شهر، يعني تسندي عبادته أو تدا بقي هكما بيغمر صلى الله عليه وسلم دفرميه لا تاك شو تاك كانا إذا أو شو تاك أنا شيء يستعفته مثلا أو تسند عبادتي لو شو أنا جاهت تدا بقي هكما. أملا شوي كتاي قرآن تدا دابس قرآن بيروس كالقرآن شاتو ليلة القدر خير من 1000 شهر، يعني خير عبادتك لخير عبادتش لو 3 سال يعني 1000 مانگ زيادة أو زخوات زاني 2000 مانگ 3000 مانگ أو خوات زاني تبي عبادتي بك يعني بمزقفتي ونويج بسماعته كنويج كعشاء وسبيني زقلك خير زيادة وكواش هو كبكامل عبادتي تكرذبي يعني تبي وشتانا برز بيروز رابقرين براستي. بەشێکی تر لە مسلمانان ڕوو دەکەنە مزگەوتەکان بۆ ئەنجامدانی ئەعتیکاف و خۆ یەکلاکردنەوە بۆ خوداپەرستی و بەندایەتی و ملکەتی لە بەرامبەر خودای باڵادەست. پێویستە مسلمانان ئەو هەلە بخوازنەوە کەوا لەو شەوەدا گرنگی چۆن بدەن بەلایانی دەرونی، چونکە عیبادەت دەبێت لایانی دەرونی مرۆڤ بە قووتکە و لایانی ئەخلاقی ڕەوشتی بە قووت بکاتن، وەروها لایانی کۆمەڵایەتی جگەلەوەی پەیوەندێکی نێوان خۆمان و خوایە ئەو شەوە دەبی فێرمان بکە پەیوەندێکی نێوان خۆمان و خەڵک پتەوتر بکەین، وەروها نێوان خۆمان و خۆشمان جارێکی تر ئەو پەیوەندیە دروست بکەینەوە. گەورەترین عیبادەت قورئان خوێندنە، چونکە شەوی نازڵبوونی قورئانە و دوعاکردن لە بۆ مسلمانان، لە بۆ خۆمان، لە بۆ مردووەکانمان، لە بۆ برایانمان، لە بۆ ئەو کەسانێکەوە محتاجن بە دوعاکردن، نوێژکردن و پاڕانەوە لەو دەشەوانە وا دەکا مرۆڤ بەڕاستی شەعن بوونەوەیەکی پێوە دیاری. پێغەمبەرمان صلی الله علیه و سلم خۆی زۆر خۆی ماندوو دەکرد لەو دەشەوەی ئاخری دەچوو لەشکەوتی حیرا ڕادەوەسا لێ خوداپەرستی دەکرد، شەو نوێژی دەکرد، یعنی چی دەکەت خۆی بۆ خۆی یەکلایی کردووە بۆ خوای گەورە. جا ئەکو دەزانین لەو شەوانەدا شەوی لەیلەتول قەدری تێدایە کە ئەو شەوە بای 1000 مان خێری تایە، دەتوانی زەخیرەیەکی قیامەتت بۆ خۆت کۆکەوە لە ماوەیەکی کەمدا، لە ماوەیەکی کورتدا. لای مسلمانان ئەم دەشەوەی کۆتایی مانگی پیرۆزی ڕەمەزان گەورەی و تایبەتمەندی خۆی هەیە بەهۆی هەبوونی شەوی قەدر کە قورئان تیایدا نازڵ بووە. سوورەتێکی تایبەتی قورئانی پیرۆزیش بە ناوی قەدر کراوە. لەم شەوەشدا ئەنجامدانی زیکر و شەو نوێژ خێر و چاکە پاداشتەکەی زیاترە لە 1000 مانگ. ئیدریس محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.